اکاونتەکەی ڕاکانزبووری پارێزگاری سەپێنراوی کەرکووکە و زۆرینەی چالاکیەکانی قەزای حەویجەی تێدا نمایش دەکات و ڕۆژانە پرۆژەی نوێ بۆ خزم و عەشیرەت و گوندەکانی سنوورەکەی خۆی دەکاتەوە. تەنیا لە ماوەی ئەم ساڵدا لە سنووری قەزای حەویجە 165 پرۆژە ئەنجام دراون. لەوێ تەنانەت شەقام و کۆڵانەکانیش قیرتاو کراون. بەڵام لە کەرکووک و بە تایبەت لە گەڕەکە کوردشینەکان بە جۆرێک فەرامۆشکراون، تەنانەت ژیانکردن تێیدا ئەستەم بووە. هاوڵاتیەکی کوردی خاوەن پێداویستی تایبەتە و لە قەراغ ئاوی پیسی گەڕەکەکەیان دانیشتووە و دەردە دڵی خۆی دەکات. کورد حاری لەم کەرکووکە زۆر زۆر خراپە، حتا بری خراپە، یعنی ئەساسیەتەوە چاوسانەوە ئاوانە بێچوونە، یعنی بەش لەونە هیچ شتێک بۆ کورد ناکەن لەم کەرکووکە، یعنی هیچ حسابێکی بۆ ناکە. خاصە ئەم محافظە هاتووە هەر تەواو لە 15 ئۆکتۆبرەوە هیچ حسابێکی بۆ کورد نەکردووە. گردبوونەوەی هاوڵاتیانی گەڕەکی بارودخانەی کوردنشینە و ماوەی زیاتر لە ساڵێکە شەقامێکی سەرەکی گەڕەکەکەیان کە بڕیار بوو قیرتاو بکرێت بە بیانوی زیادە ڕۆ پرۆژەکە ڕاگیراوە. ئەمە 3 ساڵە ئەم پرۆژانە من هەر کەنیەوە لێرە جیانیشتۆ ئەوم خەڵ بۆی فرۆشتێتۆ بە 15 دەفتەر قانداز، ئەو بۆی فرۆشتۆ 15 دەفتەر قانداز. حکومەت دەنگ ناکە ئەوانەی ناو کەرکووک خوارەوە هین ئەم زمانەی خۆمان نییە. ماشەڵا بە 34 مانگ تەواوێکەن ئەرێ بە 8 حەدینە بێ. ئەمە ئێمەش 3 ساڵ ڕێکە ئاواری کەنیەوە بەم پیشەوە جێهێلن لاقەی ناکەن، هەرچەنێ هاوارەکەن و سکاراکەن کەس نایە. هەر هەومان لەم ناوە ساحبی ئیشی خۆمانین کری ئەدەین، بەڕاستی ژیانمان نییە. ئەو خۆتان حاڵەکە ئەبینین بزان چیمان بەسەر هاتووە. بۆ منتیقی خوارەوە هەموو ئیشی بۆ کراوە، چی منتیقی ترکمانە، چی منتیقی عەرەبە، هەموو ئیشی بۆ کراوە. بۆ ئێرە بۆی ناکرێ، ی خۆمەش هەر کەرکووک نییە، هەر سەر بە کەرکووک نییە ئێرەش. تا بەرەو قوڵایی گەڕەکە کوردیەکان بڕۆی کێشەکان زیاتر دەبن. زبڵ و خاشاک و نەبوونی ئاو و کارەبا و خراپی ڕێگاوبانەکان و چەندین کێشەی دیکە هاوڵاتیانی کوردی هەراسان و بێزار کردووە. بۆن بۆ گەنی و چڵکاو هەموو شتێکی بارودخانە ئاو لەر دێتخوار سەرکە بزان چۆن گیراوە. وەڵا لێ نەخۆشی کۆرۆنە، وەڵا یەگرەوە کۆرۆنە نەبێتن، هیچ کۆرۆنە نییە. ئەمە بۆچی واکەن؟ یعنی ئێمە لە برەوەی کوردین، بۆ ئێوامان لێکن؟ ئەی بۆ منتخە عەرەبیەکان هیچی وا لێ ناکەن، بەس ئێمەی وەرە بزانە بۆن سیانە و هەر کوشتمانی ئاوەڕۆی ئەم هەموو شوێنە و گشتی دێتۆ لای ئێمە. پێچەوانەی گەڕەکە کوردیەکان ناوچەکانی دیکەی کەرکووک سیمای شاریان پێوە دیارە و خزمەتی بەردەوام دەکرێن. هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.